خەوەننامەی کوردی بەشی بە بەنەخوێن بەنەوخوێن دۆخین هۆجان بینینی دۆخین نیشاونەی ئەندامی نێرینەی پیاوە ئەگەر دیتی بەنەخوێنێکی باوشی هەبوو نیشاونەی ئەوەیە ئەندامێکی نێرینەی ڕەق و ڕەپ و بەهێزی دەبێت ئەگەر دۆخینی کۆنەی بینی لێکداونەوەکەی بەپێ چەواونەوەیە ئیبن سیرین دەڵێ دۆخین لە خەودا و ژنە ئەگەر بینی بەنەخوێنی لە ناوڕاستا و بەست و گرێدا و واتە ژن دێنێ یاون کەنیزەکێک دەکڕێ ئەگەر بەنەخوێنەکەی پچڕاو لە ژنەکەی جیاو دەبێتەوە ئەگەر بەنەخوێنەکەی دراو شڕ بوو نیشاونەی کەموکورتی ژنە ئەگەر بینی دۆخینەکەی بە ئاوگر سووتاو نیشاونەی ئافەت و نەخۆشی ژنە جاوبری مەغریبی دەڵێ ئەگەر بینی دۆخینەکەی لۆکە بوو یان خوری ژنەکەی ئیماندار دەبێت ئەگەر بەنەخوێنی کۆن و چڵکنی هەبوو لێکداونەوەکەی بەپێ چەواونەوەی ئەمەیە ئەگەر بەنەخوێنی ئاورێشمی هەبوو ئەوا ژنێکی نزیک و هاودەم و خوێنگەرم و بەدەم و لەبز دێنێ